عراق چاپێکی جیاواز بە قورئانی پیرۆز دەکات. لە دەست پێشخەرێشی دەگمەندا وەزیری ڕۆشنبیر و گەشتوگوزار و شوێنەواری عێراق ڕایگەیاند پرۆژەیەکیان بۆ چاپکردنی قورئانی پیرۆز بە قەبارەی 75 سانتیمەتر پەسەند کردووە. دکتۆر ئەحمەد بەدرانی وەزیری ڕۆشنبیر و گەشتوگوزار و شوێنەواری عێراق ئاماژەی بەوە کرد. سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانی عێراق و وەزارەتەکەیان پرۆژەی چاپکردنی قورئانی پیرۆزیان بە قەبارەی 75 سانتیمەتر پەسەند کردووە. بەدرانی ئاماژەی بەوەش کرد ئەم کارەیان باشترین وەڵامە بەرامبەر بە سوتاندنی قورئانی پیرۆز و هەروەک بەرجەستەکردنێکی ڕوونیشە بۆ یەکلیزی عێراقیەکان بە دەنگ و ڕەنگە جیاوازەکانیانەوە لە ژێرئاڵەی قورئانی پیرۆزە.